لەگەڵتان بەردەوامە بین. کاندامی بەرگری. بەڵێ. ها زۆر جار کە بۆ نمونە ئەتەوێ بۆ مناڵێک باسی بکەی بۆوەی ئاگای لە خۆی بێت ئەڵێن هەندێک سەرباز لە جەستەتا هەیە ئەمانە ئاگایان لە تۆیە بەرگریەکەن بەوە بەڕاستی وایە و زۆر زۆر گرنگە ئێستا ئەم سیستەمی بەرگریە بێ ئەم سەربازانە بێت کە زۆر جار بە زمانێکی سادە ئەڵێن ئێمە بمانەوێت کە بە ژیانێکی تەندروست ئەمانە بەهێز ڕابگرین لەبەرئەوەی کە سەرکۆ زۆر جار بەداخەوە گوێمان لێ بێت هەندێک کەس هەیە ئەڵێ ڵێ زوو زوو تووشی پەتاو هەڵامەت ئەبم بەرگەی هیچ پەتایەک ناگرم لای خۆمان ئەڵێن بنیەتی زەعیفە ئەمانە هەیە کەواتە ئێمە لە تەوەری ئەم بەشەمان لەوانەیە قسە لەسەر ئا ئەمە بکەین کە چۆن ئێمە ئەم کۆئەندامی بەرگریە بەهێز بکەین. جا وەڵڵای لە مناڵیەوە زۆر گرنگە من زۆر جار ئەگەڕێنمەوە بۆ مناڵی خۆمان لە دەرەوە یاریمانە کرە کەوتین سەرمانە شکا قاچمان برینارە بوو بەرکەوتنمان لەگەڵ خۆڵ و یاری کردنا هەبوو ڕاستە لەوانەیە زیانی خۆی هەبێ وەکو تەندروستی بەڵام بەرگریەکی جەستەییمان پەیا کرد بۆ خۆمان بەڵام ئێستا سێرەکەی مناڵەکە لە شوقەکەی هێننە دەرەوە هەوایە بەریەکەوێ دە دکتۆر یەکگێڕن یانی ئەڵێ بەرگری لەشی زۆر زۆر بێ لاوازە ئەنجا بیگەیەنە بۆ تەمەنەکانی تر جا تۆ لە هەوەڵۆ بین بنیاتێکی باشی بەرگری و نەنابێ لە دوایی یا چۆن بەرگری هەر بنیەتەکە ئیلا بێ لە مناڵێ تۆ بناغەکە خۆی سەرچاوەکەیە چی بکەین ڕێک وایە. جا کاتێ ئێمە لەگەڵ میوانی بەڕێزی بەرنامەکەمانە بەڕێز دکتۆر عەبدوڵڵا شەریف پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و دڵ لەسەر ئەم بەهێزکردنی کۆئەندامی بەرگریە زیاتر گفتوگۆکەین بۆی کە زانیاریمان دەست بکەوێت. دکتۆر گیان سڵاوت لێبێت زۆر زۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. سپاستان ئەکەم. دکتۆر با لەمەوە دەست پێ بکەین کە زۆر جار ئەوەی کە لای خۆمان ئەڵێن بنیەتی زەعیفە ئەوەی کە ئێستا گەر لە زمانە زانستیە سادەکەیەوە باسی بکەین کۆئەندامێکی بەرگری لاوازی هەیە لەوانەیە کەسەکە ئەم کۆئەندامی بەرگریە بۆ لەوانەیە ئام جیاوازیەی هەبێت دکتۆر ئێمە بینیمان لە کاتی کۆرۆناشا تەنانەت ماڵی وابوو یەکێکیان توشی کۆرۆنا بوو خوا نەخواستە ئەگەشتە ئەوەی کە بارودۆخی زۆر خراپ بوو ماڵی وای دی و من نەخۆشم لە ماڵەکە توش نابوو. بەڵێ. فەرموو. خۆی پێشەوە با دەست بکەین بە پێناسەیەک. مەسەلەن کۆئەندام چییە؟ لەش ئاڵۆزە، پێکهاتووە لە سیانزە کۆئەندام. یەکێ لە کۆئەندامەکان پێی ئەڵێن کۆئەندامی بەرگری. کۆئەندامی بەرگری زۆر شت ئەگرێتەوانێ. لە پێش هەموویانە پێستە. پێستی ئێمە هەیە پێی وایە گەورەترین ئەندام لە لەشا پێستە. چونکە بۆ؟ ڕووبەرەکەی چەنەها مەتر دووجایە. پێست ئێمە ئەپارێزێ لە کۆمەڵێ شت. دوای ئەوە تەبعەن مەسەلەن گەر لە ڕێگەی کۆئەندامی هەرسەوە باس کەین خواردن ئەڕوا تف بەرگریە فرمێسکی چاو بەرگریە لە ناوە ڕیخۆڵەکانمان هەیە بەرگریە مەسەلەن گەر کۆئەندامی هەناسە وەرگرین ئێمە لە ناوە ناوپۆشی لوتمان هەیە گیرفانەکانمان هەیە، بۆریەکانمان هەیە، پاشان دابەش دەبێت تا کۆتایی بە هێشوویەک یە پێی ئەڵێن سیکڵدانۆچکە. ئەمانە هەمووی بەرگری ئەکەن. بێجگە لەوە ئێمە لە خوێنا خڕۆکەی سپیمان هەیە. خڕۆکەی سپیەکان ئەتوانن هەندێ مادە دروست کەن پێی ئەڵێن immunoglobulin. ئیتر globulin جۆری هەیە، A هەیە، E هەیە، A هەیە مەسەلەن A زیاتر بۆ کوێیە بۆ ناوسکە لە کاتێکا E زیاتر بۆ هەناسەیە لەبەرەوە ئێمە با بڵێین کۆئەندامێکی پتەومان هەیە بۆ بەرگریە ئەمە پێناسەکەی بوو. دکتۆر کۆئەندامی بەرگری هەر لە ئێمە باسمان کرد لەگەڵ هاوکارم سەحەر لە منداڵیەوە ئەم کۆئەندامە دەرئەکەوێت کە لاواز بێت یاخود بەرگریەکەی بە شێوازێ لە شێوازەکان بێ کە بەر لەشی ئێمە بۆ نموونە قبوڵی نەکات یاخود نەتوانین ئێمە ڕووبەڕووی بینەوە چونکە کاڵەی کۆئەندامی بەرگری یانی وایە بەرگری لە جەستەی تۆ ئەکات بەرگری لە هەموو گرفتانە ئەکات کە ڕووبەڕووت ئەبێتەوە ئەگەر لە مناڵیەوە ئەمە دەرکەوت بە چیا دەرەکەوێت کە ئەم کۆئەندامەت بێهێزە و لاوازە؟ ئەگەر پێناسەیەکی مناڵ کەین کەسێک خوار 12 ساڵە بەڵێ. بەڵام پێش مناڵیش دروست دەبێ مەسەلەن کە تۆ مرۆڤ چۆن دروست دەبێ تۆوێک لە نێرەوانێ هێلکەیەک لە مێوە. ئەمانە کە دروست دەبێ zygote ە. لەم کاتەوە توانی بڵێی جیازی بەرگری پەیا بێ. مەسەلەن کەسێک تەمەنی لە سەروو 35 ساڵە کە مناڵێک دروست دەکات ئەوان بەرگری جیاوازە لە کەسێک گەنجە. بۆیە مەسەلەن لە 18 بۆ 25 ساڵ باشترین کاتە بۆ دروستکردنی مناڵ و کە ئەو مناڵێک کە لە دایک بێ. تەبعەن یەکێ ژینگە چییە؟ ناو ڕەحمە. ژینگەی ڕەحم یەکێکە لە گرنگترین ژینگەکان. مەسەلەن ئەو دایکە چۆنە لەگەڵ مناڵەکەیا؟ ئەو مناڵە وەکو ماسی وایە لەناو ئاوێکا مەلاکە، تەمەن ئەو ئاوە چۆنە؟ مناڵەکە چۆنە؟ دەنگە دەنگ چۆنە؟ خواردن چۆنە؟ و ئەو کاتێک کە مناڵەکە لە دایک بوو با بڵێین. ئەوەی بە کوردەواری پێی ئەڵێن نۆ شەو و نۆ ڕۆژ و نۆ سەعات وانە، مناڵێکی تەواو دروست بوو. دوای ئەوە مەسەلەن مناڵەکە دایکی شیری ئەیاتێ، ئایا شیری خۆیەتی یا شیری قوتوە؟ دوای ئەوە مەسەلەن دوای دوو ساڵ کەوتە سەر خواردن، خواردنەکەی چیە؟ دوای ئەوە ژینگەکەی، هەناسەی، پیسبوونی هەوا، پیسبوونی ژینگە، ئەمانە هەمووی کار لە بەرگری لەشەکە. وایە دکتۆر پێم وابێ هەر لەو کاتژمێری سفرەکەوە ئەوەی کە ئەڵێن ژەکی شیرەکەی دایکەکە بیا بە مناڵەکە وەکو ڤاکسێن وایە پێم وابێ هەر لە ئا وەختەوە ئەتوانێ دەوری هەبێت کە نا وتمان پێش ئەوەیە بەڵام تەبعەن ژەکی دایک colostrum ە. IgA زۆر تیایە. یانی چی دکتۆر؟ ژەکە یانی ڕێژەیەکی کۆلیسترۆڵە immunoglobulin ێکی تیایە پێی ئەڵێن A بەرگری لەشەکە بۆیە دیقەت بە مناڵ تا شەش مانگی زۆر کەم نەخۆشەکەوێ بۆ لەشی لە ڕێگای وێڵاشەوانێ کۆمەڵێ immunoglobulin ی بۆ هاتووە ئەیپارێزێ کە نەخۆشیەکان دروست دەبێت زیاتر دوای شەش مانگ دروست دەبێت. باشە ئەگەر ئەو منداڵە مادام دکتۆر ئاوا بە وردی باست کرد هەم لە سەرەتای لە دایک بوونیەوە ئەگەر ئەم دایکە یاخود ئەم باوکی مناڵە خۆیان سیستەمی بەرگریان لاواز بێ دواجار ڕەنگدانەوەی بێ لەسەر مناڵەکەش؟ ئای چۆن بەڵێ بەڵێ ئێستا تۆ ئێمە تەوان لە ناو ناوکی خانەکانمانە، مرۆڤ پێکهاتووە زیاتر لە 37 ترلیۆن خانە، لەناو ئەم خانەیە خانەی زایندیمان هەیە، سێکسمان هەیە، ئەمانە DNA یە، کۆمەڵێ جینی تیایە، ئەو جینانە یەکێکە لەوانەی کە توانین بڵێین 40% تا 50% دیارییەکە، مەسەلەن فڵان کەس cystic fibrosis ی هەیە، ئێ ئەمە بەردەوام سکیەچێ، بەردەوام سنگی ئیلتیهابیەکە، و کاتێ ئەگاتە تەمەنی 18 ساڵ سەیرەکەی کارلێکی زۆری لەسەر کردووە. باشە دکتۆر سەرکۆ لە بەشێ لە قسەکانی دەستپێکەکەیا کە دەستمان پێکرد باسی کە وتی مناڵی جاران ئەچووە بەر درگا سەری ئەشکا سەری برینارە بوو قاچی ئەشکا بەڵام لە کۆتاییا ئەبینی زۆر لە مناڵی ئێستا بەرگە هەڵگرترە ئەمەنە نەخۆش ناکەوە دکتۆر بەڕاستی ئەوەی کە مناڵ زۆر تێکەڵی ناکەیت ئەمەنە ئەیپارێزیت وا ناکات کە هەر بە دەستی خۆمان سیستێمی بەرگری مناڵەکە زەعیفەکەین؟ ئێ بێگومان ئەوە هەموو کەس تێبینی ئەوەی کردووە تەبعەن تۆ جا گەر بەڕێزت لە ڕووی زانستیەکەیەوە پێمان بڵێیت. بەڵێ بەڵێ بگەڕێنەوە بۆ حەفتاکان مەسەلەن من مناڵی حەفتاکانم تۆ ئەچیتە کۆڵانێکەوە خێزانەکە زیاد لە سێ چوار مناڵی هەیە ئەم سێ چوار مناڵە لەگەڵ یەکن ئامۆزای هەیە پورزای هەیە خاڵۆزای هەیە لە گەڕەکێکا یارییەکەن کە یاریان کرد تەبعەن تووشی نەخۆشی ئەبێ ئەم مەسەلەن هەڵامەتی هەیە ئەو هەڵامەتی هەیە بەرگری دروست دەکا و شتێک هەیە پێی ئەڵێن بەرگری بە کۆمەڵ herd immunity لەوانەیە زۆرترە تا ئەم مناڵێک وەکو مریشکی مەسڵەحە هەر لەناو شوقەکانا بێ و تێکەڵی خەڵک نەبێ دەوری هەیە بەڵام تۆمان نابێ ئەم شتانە سوک کەین بڵێن ئەو مناڵە مادام لە شوقەکانە مەحکومە نا ئەتوانی ئەم مناڵە پارکی هەیە بیباتە پارکەکەوانێ مثلەن پێنجشەممە و جومعە کاتیان هەیە ئەویش مەجال هەیە لەبەرئەوە ئەرکی دایکەکان لەو کەسانی کە لە شوقەکان قورسترە لەوەی لە گەڕەکە شەعبیەکانایە. باشە دکتۆر بێینە سەر بابەتێک ئیتر بێینە سەر ئەو کەسانەی کە ئیتر سیستەمی بەرگری لەشیان لاوازە چۆن مامەڵە بکەن لەگەڵ ژیانی ڕۆژانەی خۆیان یانی بۆ نمونە زۆر جار ئەڵێ ئەڵێ لە ماڵەوە بەخوا نە سپلێتیشم هەڵکردووە نە مبەریدەشم هەڵکردووە هەر یەک تۆز هەواکە تەبیعی یەمە بەردەم گەرماکە گەرماکە لێمە تووشی کۆمەڵێ نەخۆشیە بم یاخود کۆمەڵێک بابەت هەیە ئەچێتە ناو سەوزاییەکەوە کۆمەڵێک بۆن هەڵەمژێ یەکسەر تووشی کۆمەڵێ هەستیاری ئەبێ یانی بەرگری لەشی زۆر لاوازە ئەم کەسانە چۆن مامەڵە لەگەڵ ژیانی خۆیان کەن؟ مەسەلەن با بڵێین کۆئەندامی هەناسە کەسەکە حەساسیەتی هەیە بەڵێ. حەساسیەتەکە مەسەلەن IgG و IgE بۆ بکە بزانین کامیانە مەسەلەن ئەم کەسە خێزانەکە ڕەبۆیان هەیە ئەسمایان هەیە ئەمانە تەبعەن زیاتر تووشە بن بەڵێ. کەسەکە مەسەلەن جۆریشکە IgE یان کەمترە ئەمانە زیاتر پێستیان تووشی urticaria و لیرە بێ مەسەلەن کەسەکە کۆئەندامی با بڵێین ئەمەی پێ ئەڵێن ڕیخۆڵە سیلێکی تەواو نییە ئەمانە زیاتر تووشی سکچوونە بن مەسەلەن مناڵێک کە تۆ شیری قوتووی بەیتێ زیاتر ئەگەری تووشبوونی هەیە بەوانە مەسەلەن خواردن ئەو خواردنەی کە تۆی خۆی ئایا خواردنەکە هاوسەنگە کوڵاوە یان نا مەسەلەن تۆ ئەگەر لەفە خۆربی ئایا لە هاوینا سکچوونە مسۆگەر نییە؟ باشە جا دکتۆر ئێستا ئێمە زۆر جار ئەڵێین ئەگەر ویستمان بزانین کەسێک کۆئەندامی بەرگری لاوازە بەوە ئەزانین کە زوو زوو تووشی پەتا بێ یان پەتاکانی زۆر ئەخایەنێ کە بەداخەوە لە دوای کۆرۆنا پێم وابێ ئەمە زۆرمان ئا بەم شێوەیەمان لێ هاتووە جا گەر بەڕێزت پێمان بڵێ ئەمە تەنیا نیشانەیە یان نیشانەی تریشی هەیە؟ نا نیشانەی زۆر ئێستا ئێمە کۆئەندامی هەناسەمان بە نمونە وەرگر وایە وەک تۆ ئەڵێی مەسەلەن لە خێزانێکا با بڵێن پێکهاتووە لە حەوت کەس تەمەن لە سا حەفتای خەڵک زیاتر گەنج کە جگەرە نەکێش بێ وایە خواردنی هاوسەنگ بێ لە کاتی خۆیا بێ پێکهاتەی لەشی گونجاو بێ ئەمە لە سا 70 بۆ هەشتان کە کۆرۆنا نەگەر کۆرۆناکان زۆر سوک بوو مەسەلەن چی بوو تایەکی کەمی هەبوو بۆنی ناکرد تامی تێگەچوو لەبەرئەوە 70% بۆ هەشتای کۆرۆنا سەلامەت بوو بەڵام ڕێژەیش کە کە بەرگریان کەم بوو با بڵێن شەکرەی هەیە و سێ مانگەکەی بەرزە با بڵێن زەختە و کۆنترۆڵ نەکراوە با بڵێن جگەرە کێشە و سییەکانی تووشی نەخۆشیە درێژخایەنەکان بووە وەک هەوکردنی درێژخایەنی بۆریەکانی هەوا کەسێک مەسەلەن گورچیلەی سستە ئافرەتێک دووگیانە و کێشی لە 60 کیلۆ کەمترە و مەسەلەن ئەوەی بە کوردی شتێکەی پێڵەن شفتەژێ یعنی چی شفتەژێ؟ یعنی ساڵی جاڵێک مناڵیە بێ بەراوردی کە بە دایکێک لەشێکی پتەوە خواردنێکی باشی هەیە بەینی دوو مناڵەکەی دوو بۆ سێ ساڵە تەوان بەرگری کامیان باشترە؟ کەسێک بەردەوام جگەرە بکێشێ با بڵێن دوو پاکەت دەکێشێ سێ پاکەت دەکێشێ 20 ساڵە 30 ساڵە ئەیکێشێ ئایا ئەمە بەرگری لەشی وەکو کەسێک وایە کە وەرزشەوانە یا لە دەشت و دەرە؟ دیارە بەرگریەکەیان جیاواز ئەبێت. باشە دکتۆر زۆر جار باسی ئەوەکەین lifestyle و شێوازی ژیان زۆر زۆر گرنگە ئەوەی بەڕێزت باست کرد پەیوەستە بۆی کە چۆن بتوانین مامەڵە لەگەڵ جەستەی خۆمانا بکەین یانی زۆر کات هەیە ئەبینین ئێستا ژیان بە شێوازێکی تر گۆڕاوە تەکنەلۆژیا زۆر زۆر شتی بۆ ئێمە ئاسان کردووە دانیشتن زۆر زۆر بووە و جوڵە زۆر زۆر کەم بۆتەوە سیستەمی خواردنمان لە ژەمەکان تێک چووە بووە بە ژەمێکی ناتەندروست خەومان تێک چووە ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر ئەوەی کەیستر سیستەمی بەرگریمان بەرەو لاواز بوون بەرین. ڕاستە با بگەڕێینەوە بۆ ساوایی و مناڵی مەسەلەن تۆ کە تۆ مناڵ دروست دەکەی باشترە دایک و باوک خۆشەویستی لە نێوانا بێ نەک ڕق و توڕەیی و کێشە با بڵێن بڕیاریان ناوە مناڵێک دروست کا دوو مناڵ سێ مناڵ نێوانی مناڵەکان دوو بۆ سێ ساڵ بێ باشترە شیری خۆی باتێ ئەم مناڵە با بڵێن دوای شەش مانگ یا دوای ساڵێک خستە سەر خواردن خواردنی هاوسەنگی بەیتێ هەیە مەسەلەن حەساسیەتی بە هێلکە هەیە هەیە شیری پێ ناکەوێ با بڵێن ئەمەی ئێمە ئەم کێشانەی نییە وردە وردە گەورە بوو دانی هات دانی پشوە دانشتن شتێکی زۆر زۆر گرنگە چووە دایەنگا یا باخچەی مناڵان لێرە پەروەردە زۆر زۆر گرنگە یەکەم بنەماتەمان خۆمان تاکین لە ناو کۆمەڵێکا ژین یەکەم کۆمەڵ خێزانە خێزانی تەندروست یا من پێڵێم functional family یعنی خێزانێک کارا بێ ئەم خێزانە مناڵێ پەروەردەکە جیاوازە لە خێزانێک کە functional نییە ئینجا مەسەن تۆ چیتە قوتابخانە و ژینگە لەو قوتابخانەیە چۆن بێ ژمارەی مەسەلەن فێرخواز یا قوتابی لە سی زیاتر نەبێ ژینگەی قوتابخانە ژینگەیەکی پاک بێ باخچەی تیابێ کارەبای لێ نەبڕێ سێ دەوامی نەبێ مەسەلەن دایک و باوکە حسابی بۆ بکەی دایک باوکەی مامۆستایە موچە خۆرە ئیجازەی بەیتێ جاران سیستمێکی زۆر باش هەبوو تاوان من زەمانی مناڵی من یەکێکە لەوانەیە شیر خواردن هەبوو هێلکە هەبوو مەسەلەن قەترەیانە کردە چاوتەوە مەڵحەمیانە کردە چاو ینی پێڵێن تەندروستی قوتابخانە تۆ کە گەورە بوو یەبی بە نەوجەوان کێشەیەک نەوجەوانە نەوجەوان ئەوێ ناسنامەیە بۆ خۆی دروستکە من چیم کوردم مسلمانم فڵانم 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 لەمە ناسنامەیەکە بۆ دروست دەبێ گەورە بووی چوویتە سەر 18 ساڵ ئیتر تۆ مەسەن زانکۆت تەواو کردووە دابمەزرێی کارێکت هەبێ نیشتیمانی خۆت خۆش بێ دایک و باوکی خۆت خۆش بێ بەمە وردە وردە ئەبی بە مرۆڤێکی خودناس کە خۆت ناسی و وڵاتی خۆت خۆشویست و خواردن هاوسەنگ بوو وەرزش زۆر زۆر گرنگە ئێستا مەسەن هاوینە شتێکی خۆش هەبێ مەلەیە مەلە بکە بەرگری لەشە بەهێزەکە وەرزشەکان بکە کار مەسەن لە خواردنە گرنگی بە بە پڕۆتین هێلکەیە پەتاتەیە لە چڵێسی و نەوسنی دوور کەورەوانێ لەشی خۆت پێڵێن body mass index ئەمە پێڵێن lifestyle کەوابوو جۆری ژیانێ تەندروست بێت. باشە دکتۆر مادام باسی خۆراکت کرد بەڕێزت ئێمە هەندێک جار لە سەرچاوەکانا ئەگەر سەیرێکی کەین تەنانەت ڕیخۆڵە هەندێک جار بە مێشکی دووهەم ناو ئەبەن ئەمەنە کاریگەری گەورە دروست ئەکا جا ئەگە بەڕێزت پێمان بڵێیت کە پەیوەندی ڕیخۆڵە بە تایبەت یان ئێستا کۆئەندامی هەرس بە گشتی لەگەڵ ئەم کۆئەندامی بەرگریەیا چۆنە چۆنە چۆن ئێمە لە ڕێگەی ئا ئەمەوە ئەتوانین تا ڕادەیەک کۆئەندامی بەرگریەکە بەهێزتر کەین. تەبعەن بە نیسبەت خواردنەوانێ بەعزێ کەس ئەمەنە گرنگی پێ با. یەکێ لەوانە فیورباخە. فیورباخ ئەڵێ تۆ ئەو خواردنەی کە ئەیخۆی. بەڵام خۆی ئەمە ناڕاستیەکی تیایە تیایە. بۆ؟ چونکە تۆ لەش ئاڵۆزە. هەر سیستمی خواردن نیە. من پێی ئەڵێم خواردنی هاوسەنگ. یانی چی خواردنی هاوسەنگ؟ یانی خواردنەکە با بڵێین سێ مادەی سەرەکی کە مادە گەورەکانە، پڕۆتینە، کاربۆهیدرەیتە، چەوری تیابێت. سێ مادەیکە کە بچووکەکانە، ئەی ڤایتامینە، مەعادنە، کانزاکانە، ئەمانەی تیابێ و لەبیرش نەچێ ئاو خواردن. مناڵێک کە فێری خواردنی هاوسەنگە کرد ناچێ بەلای fast food ا. کەوابوو چی باشە؟ Slow food یان چی slow food؟ خواردنی هێواش خێزان بەیەکەوە نان بخوا. تاوان ئەبێ پرس بەیەک کەین. وە تۆ ناکرێ هەر شلە و برنج لێنێی مناڵەکەش گلەییەکا. جارجار داوای پیتزایەکت لێکا هەمبرگەرێک ئێ دڵی مەشکێنە حسابی ئەویشی بۆ بکە پیتزا و هەمبرگەر بەڵام کەمی کەرەوە بیکە بە مانگی جارێک مەسەلەن نیسکی بۆ لێنێ سەوزەی بۆ دانێک زۆر گرنگە مناڵ فێری سەوزەکان بێ ئێستا وەرزی میوەیە زۆر زۆر گرنگە میوە بۆ مناڵ دانێت و فێری میوە خواردنی بکە تاوان ئەمە بووە گەورەش دەبێ تۆ دانیشی مەسەلەن ئەڵێ وەڵا من حەزم لە کەبابێ باش حەز لە کەبابە دوو شیش سێ شیش دەخۆی ئەی کوا سەوزەکەت ئەی کوا ئاو کوا ئیتر ئەمە پێڵێن خواردنی هاوسەنگ نییە تۆ بێ خواردنەکەت هاوسەنگ بێت. باشە دکتۆر بێینە سەر بابەتێک کە زۆر گرنگە یانی زۆر کات بەرگری جەستەمان لەوانەیە کێشەی نەبێت، بەڵام زۆر کەس هەیە کۆمەڵێک گرفتی نەخۆشیکەی هەیە کە ڕۆژانە ئێوەی بەڕێز دەرمانتان بۆ نووسیوە. یاخود زۆر کەس هەیە سەرێشەیەکی هەبێ یەکسەر پاراستۆڵێک ئەخوا. زۆر کەس هەیە تووشی هەستیارییەک ئەبێ یەکسەر کۆمەڵێک ئازارشکێن و کۆمەڵێک لەو دەرمانانە ئەخوا. دەرمان تا چەند کاریگەری هەیە کە سیستەمی بەرگریمان لاواز بکەین؟ جوانە. ئازایی چۆنە؟ تەبعەن من حەزم لە دەرمان نییە. خۆی دەرمان چییە؟ Drug. Drug ئەو مادەیە کە کارلێکی کیمیاوی ئەکا. کەوابوو تۆ پەنا بەرە بۆ گۆڕینی ژیان، بۆ خواردنی هاوسەنگ، بۆ وەرزش، بۆوەی دەرمان کەم بنووسی. بەڵام کەسێک تای هەیە، تاکە لە سەروو 39 وەیە، سێ ڕۆژ زیاترە، لێرا پاریستۆڵ زۆر زۆر پێویستە و پارێستۆڵ ڕزگارت دەکا لەو تا زۆرە. بەڵام تۆ مناڵەکە و ڕۆژێکە گوێچکەی یەشێ، قوڕگی یەشێ، تاکەی 38 ە، مەیە ئەمۆکسیلی بەرێ. مەیە پارایستۆڵی بەرێ لێرایە دەرمان و بەکارهێنانی ئەیگێڕینەوە بۆ دکتۆر تەبعەن نیشانە چییە symptom symptom ڕەگە مەسەن تۆ درەختێکە هەیە مرۆڤەکەیە یەکێ لە symptom ەکان نیشانەکان ڕەگەکەیەتی مەسەن سەری یەشێ باشە کوێی سەری یەشێ لایەکی سەری یەشێ و ژنێکە و با بڵێین تەمەنی 20 25 ساڵە و دایکی هەیەتی ئەمە شەقیقەیە ئەمە عیلاجی تایبەتی خۆی هەیە دکتۆری مێشک بۆی ئەنووسێ لێرە تایبەتمەندی دروست دەبێت. بۆ ئەو کەسانەی کە ئەو نەخۆش ئەژنا دکتۆر ئێمە ئەوسا پێیان ئەوتین کە هەڵامەتێکمان ئەگرت سەحەر پێیان ئەوتین خوا بەسەری کردوویتە تۆ لەشت پاک ئەبێتەوە و پیسیە لە گیانتە بۆی کە دەرمان نەخۆین یانی ئێستا یانی هەتا بتوانین خۆمان بەرگری لە خۆمان بۆ نەخۆشیە درێژخایەنە ناڵێم هەتا بتوانین خۆمان بەرگری بان زیاتر بکەین یانی بۆ نمونە من ئەگەر هەڵامەتێکم گرت هەتا بتوانم شەربەتی fresh و کۆمەڵێ ڤیتامینات بخۆم بە لە ڕێگەی خواردنەوە چەند گرنگە لە دەرمان دوور بکەومەوە بۆی کە بەرگری لە شتەمان. زۆر زۆر جوانە وەکو ئەو وتی چۆتوان خواردن خۆت دروست دەکا خواردن دەرمانە ئێ وەرزش کردنیش دەرمانە ئاو خواردنەوەش دەرمانە. باش دکتۆر عەبدوڵڵا ئەگەر بەڕێزت پێمان بڵێی ئا ئەمە لەسەر ئەزموونی یەکێک لە ناسراوەکانی خۆمان باسی ئەکەم خاتوونێک بوو زۆر گرنگی بە وەرزش ئەدا دکتۆر زۆر گرنگی بە خۆراکی خۆی ئەدا کێشێکی زۆر زۆر گونجاوی هەبوو بۆ تەمەنی خۆی بەڵام زیا لە ڕادە سترێسی بوو زیا لە ڕادە مێشکی خۆی بە بابەتەکانەوە سەرقاڵ ئەکرد و ئەو بوو کە لە کۆتایە تووشی MS بوو جا ئەمەیان ئەوت ئەیانوت ئەو لایەنەی کە زۆر زاڵ بوو ئا ئەمەی بوو کە بەردەوام یەعنی خۆی مەشغوڵە کرد بە لایەنە نەرێنیەکانەوە بەڕاستی سترێس لایەنی دەروونی تا ئەو ڕادەیە ئەتوانێ کاریگەری دروست بکات؟ بەڵێ بە نیسبەت سترێسەوانێ ئێمە مەسەلەن تۆ چۆن هەڵسوکەوت لەگەڵ سترێسەکەی ئەگەر تەبعەن سترێس پێویستی ژیانە بێ سترێس نابێ تۆ ئێستا تۆ ئاگرێکە کردوەتەوە مناڵەکە بچێتە ناوی دوو جار کە سوتا ئیتر دەستی بۆ نابا ئێمە لەمەوە تاقیکردنەوەیەکمان دەرەکەوێ کەوابوو هەڵسوکەوتێکمان هەیە پێڵێن eustress یعنی هەڵسوکەوتی ئاسایی بۆ سترێس بەڵام بەرامبەریەوە کەسانێک هەیە کەم سترێس هەیە کەسانی گوێ نەدەرن بە کوردی ئەوانەش نابێ کەسانیش کە وەک تۆ ئەڵێ حەساسە بەڵام ئایا ئەم سترێسە ئەبێتە هۆی دروستکردنی MS multiple sclerosis؟ پێم وایە نییە. تێگەی؟ پێم وایە نییە سترێس بتوانێ مەسەلەن نەخۆشی دڵ دروست کا. بۆ؟ بۆ ئەوەی نەخۆشی دڵت هەبێ ئەبێ چەوری و گۆشتی سوورت خواردبێ. بۆ ئەوەی مەسەلەن زەختت بەرز بێتەوە 60% پەیوەندی هەیە بە سۆدیۆمەوانە. کەوابوو شتەکان لەوە ئاڵۆزترە ئێمە بێین مرۆڤ بە سترێس بڵێین وەڵا نەخۆشەکە سترێسە و سترێس بەشێکە لە ژیان، بێ سترێس نابێ. ئێستا ئێمە لەم شوێنە دانیشتوین ناترسین لە کاتی شەڕی بەینی ئەمەریکا و ئێرانا شتێک ڕووبا؟ ئەبێ بترسی، ئەمە سترێسی پێ ئەڵێن. باشە دکتۆر بێینە سەر بابەتێکی تر بەرگری لەش تا چەند پەیوەستە بە تەمەنەوە؟ تەبعەن ئەزانی چۆنە ئێمە دوو جۆر تەمەنمان هەیە بۆ هەموو نەخۆشیەکان با بڵێن شلۆقن خوار پێنج ساڵ سەرو 65 ساڵ بۆیە تەمەن گرنگە تۆ تەمەنە 20 ساڵ بێ تەبعەن بەرگری و تاوە ساڵ بە ساڵ مەسەلەن کۆئەندامی هەناسە دوای 18 ساڵ لە سایەک دابەزێ. Bone marrow، مۆخی ئێسک کە خوێن دروست دەکا دابەزێ. تەبعەن ژینگەش کار لە مرۆڤێک ئەکا. مرۆڤێک 65 بەراوردی کە بە 25. بەڵێ. چەند ناخۆشی بینیوە، چەند جۆر خواردنی خواردوە، چەند جار لە خەستخانە بووە، چەند جار سکی چووە، تووشی فڵان نەخۆشی، فڵان نەخۆشی بووە، ئایا نەخۆشی درێژخایەنی چییە؟ بۆیە ئەمانە و تەبعەن ئافرەتی دووگیان. ئەمانە کەسانێکن با بڵێین ئەمانەیە کە شلۆقن پێویستیان بە پاراستنی تایبەتە مەسەن بۆ مناڵ کوتان زۆر زۆر گرنگە مناڵەکە بیکوتە کە لە دایک بوو جاران پیانەوە دەرزی نفوس ئەوە بیسیجیە لە شوێنی چاپ ئێستا ئەو من ئەمە هەڵکەم شوێنی تایە تا ئێستا من ئێوە پێش ئێوەم ئا لێرە کوتانێک هەیە ئێوە نیتانە ئەوە لە 72 نەما. ئەوە بۆ چییە؟ بۆ ئاوڵەیە بۆ ئاوڵێ ئەوانەی سەر هەفتاوە بۆ ئاوڵەیە و ئێستا کوتانیشکە هەیە بۆ کەبەدی ڤایرەسە ینی ئێمەیشان یەمەوی چییە دکتۆر شوێن ئەوە بیسیجیە ئەوە بیسیجیە ئەوە بۆیە تووشی سیل نەبیت کەوابوو یەکێ لە خۆپاراستنەکان چییە؟ Vaccination ە ئەوانە ئیتر لە مناڵەوە دەست پێکەی تەبعەن بۆ سەرو 65 ساڵیش عەینەن شت کوتانمان هەیە مەسەلەن کەسێک لە سەرو 65 ساڵەوەیە باسی کۆرۆناو کرد ئەم کەسە ئەبێ خۆی بکوتێ بۆ H influenza بۆ Pneumovax ئەم کوتانانە پێویستە دکتۆر ئەگەر بە کەسێک زمانە سفری. سادەکە پێمان بڵێ ئەمانە چی بوو ئەم ڤاکسێنانە کە لە 65 بەسەرەوە ئەتوانێ بیکا کەسەکە؟ ئێستا ئێس ناڵێم H influenza یە بۆی بیپارێزێ کۆرۆنا یەکێکە لەوانەی کە ئەبێ بیپارێزێ Pneumovax ە بۆ پاراستنی سییەکانیتی مەسەن ئافرەتێک گەنجە سیانزە پانزە ساڵە ڤایرەسێک هەیە تووشی ملی ڕەحمە بێ تۆ ئەیکوتی و عێراق کردوەتی بە ئیجباری چەند ساڵێکە ئەم کوتانانە خۆ دەپارێزێ ئەمە جۆرێکە لە خۆپاراستن تاوان خۆپاراستنی کەشێ تۆ مەسەلەن جگەرە مەکێشە قەڵەو مەبە خواردنی هاوسەنگ مەبە و دایکێک کە دووگیانە چاودێری دایکانی هەیە ئیجبارە لە چوار مانگیەوە بچێ ئەوان فەحسی تایبەتی بۆ کەن ئەگەر شەکرەی هەیە زوو بیدۆزنەوە ئەگەر کەم خوێنە زوو بیدۆزنەوە مادەی folic acid ی بەیتێ مادەی ئاسنی بەرێ folic acid و ئاسن شتێکی ئیجباریە بۆ هەموو ئافرەتی دووگیان. باشە دکتۆر زۆر جار باسی وەکەین با هەر لەسەر ئەو کەسە بەساڵاچوانەیا بمێنینەوە یانی جیاوازیەک هەیە لە کەسێکی بەساڵاچوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەگەڵ کەسێکی ئەوروپیە کە لە وڵاتێکی باش و تەندروستا ئەژی هەم لە ڕووی lifestyle ەوە هەم لە ڕووی سترێسەکەشەوە زۆر کۆنتڕۆڵ کراوە یانی بۆ نمونە هەمووشمان بینیومانە لە میدیاکانا یاخود لە کۆمەڵێک گرتەی ڤیدیۆیا کابرا 75 ساڵە تازە یاری قورسایی لەش ئەکات کابرا 75 ساڵە تازە بەشداری ماراسۆنێکی ڕاکردنێکی دوورخایەن ئەکات بۆ جەستەی خۆی پاراستووە، بینایەکی وای کردووە کە لەویایە بەرگە بگرێ. ئەم جیاوازییە لای ئەوان بۆ ئاوایە و بۆ لای ئێمە ئیتر کاکەوینە 50 بۆ 55 ساڵەوە بیری ناو جێگاکەمان ئەکەین. وەڵا ئیزنی چۆن من زۆر باوەڕم بەوە نییە ڕۆژهەڵات و ڕۆژئاوا تێگەی مەسەلەن ئێمە ڕۆژهەڵاتین گوایە ئێمە ڕوحانین و دواکەوتین و ئەوان ئەوروپین پێشکەوتووە ئەو تەقسیمە شتێکە زیاتر ئایدۆلۆجیە مەسەلەن ڕۆژهەڵاتی بەریتانیا کوێیە؟ ڕۆژهەڵاتی پۆڵەندا کوێیە؟ ڕۆژهەڵاتی چین کوێیە؟ بەم پێوانەیە بکە، ئەو پێوانانە هەڵەیە. تەبعەن مرۆڤەکە خۆی کەوتووە. ئەگەر مرۆڤێک سەروو 65 ساڵە، جگەرەکێشە، لە هەر شوێنێک بێ، ئەمە سنگی التهابی بێت. ڕاستە. ئەگەر کەسەکە مەسەلەن قەڵەوە، کێشی زۆرە، پێ وانییە ئەم کێشە کێشەی بۆ دروست کا؟ بە دڵنیاییەوە. باشە کەسێک خەمۆکە، سێ دەرمانی خەمۆکی ئەخوا، ئایا ئەمە کێشەی نابێت؟ بە دڵنیاییەوە. بەڵام بە شێوەیەکی گشتی کە ئێمە سەیری میدیا ئەکەین، ئەو وێنە ئیجابیانە ئەبینین، مەسەلەن سەیرەکەی کەسێکە سەری سپی بووە و لە سەروو 75 ەوانێ و ڕاکا، هەست دەکەم ئەوانە کەمینەن، زۆرینە نین، ئەوانە و پیشان نایا کە لە خانەی پەککەوتووانە. کوڕ و کچەکەی ناچێ بەلا ئایا ئەوە پیشانەیە؟ من شێوازی ژیان یانی ئەمە میدیایە ئەم شتانە دروست دەکا. دکتۆر من شێوازی ژیانیان ناڵێم شێوازی خۆپارێزیەکە ئەڵێم یانی تۆ چەند گرنگە هەر لە مناڵیتەوە بۆ گەنجیت و بۆ پێگەیشتنت و بۆ ژیانی هاوسەریتیت بینای جەستەیەکی تەندروست بکەیت ئەمە تا چەند گرنگە؟ ئەزێ چۆن با پێوانەیشکەمان هەبێ بەڵێ. بگەڕێینەوە بۆ لای WHO باشە. بزانین پێوانەی چیە؟ کێ تەندروستە؟ ئا لەوانەوانە زیاتر مەعلوماتمان دەست دەکەوێ مەسەلەن ڕێژەی چەند لە مناڵان ئەمرێ لە هەزار کەسا ڕێژەی چەند لە دووگیانە ئەزێتیان نەگا ئەو پێوانانە باشترە لەوەی باسی ئەو شتانە بکەین. زۆر باش مەبەستی سەرکۆ دکتور لەوایە کە هەندێک جار سیستێم فەرهەنگ دروست ئەکات سیستێمەکان وا ئەکەن بۆ نمونە هاوڵاتیان پابەند دەکەن ئێمە هەندێک وڵاتمان هەیە لە وڵاتە پێشکەوتوەکان ئەمان هەندێک پشکنین هەیە بێ بەرامبەرە ساڵانە ئەبێ هاوڵاتیان بچن ئەنجامی بەن لەو ڕووە بەداخەوە کە لەلای ئێمە ئەبێ. نا حەیفێ زەین چۆنە ئەوەی تۆ باسەکەی پێش زەمانی کۆڕۆنایە ئەوە لە ئەوروپاش نەماوە لە ئەمەریکاش نەماوە ئێستا دۆناڵد ترامپ پێشەوە ئۆباما پرۆژەیەکی هەبوو بۆ 40 ملیۆن کەس کە لەوانەی شلۆقن یارمەتیان هەیە ترامپ ئەوەی لابرد و وەزیری تەندروستی ئەمریکا باوەڕی بەم قسانە نیە کە من هەر ئەیکەم ئێستا یانی کەسێکە پێی وایە تۆ باشترە ساردی بخۆی fast food بخۆی خۆ نەکوتی ئەوانە ئایدۆلۆژیایە حەزەکەم من نەچینە ناویوانە چونکە بۆ کۆمپانیا بەڕێیانە بە لەبیرت نەچێ ئەوەی کە بڵێی دەوڵەتی نەتەوەی خەمخۆر ماوە نا مارگرێت تاچەر یەکێ لە ئیشەکانی چی بوو لە هەشتاکانا وتی تا تاک تەنها هەیە کۆمەڵ بوونی نییە. چۆن ئەبێ مناڵ لە مەکتەبا شیری بیرێ لە بەریتانیا؟ لای برد. کەچی دیقەت بە، دۆناڵد ترامپ کە هەر ڕاستڕەوە وەکو مارگرێت تاچەرە شیری گێڕایەوانێ. تێگەی؟ هەر ئەمە خۆیان ئەمە پێڵێن پارادۆکس. پارادۆکسێک هەیە لە سیستمەکەیانا. بەڵام ئێمە سیستمێکی جیهانیمان هەیە کە سیاسەتمەدار بۆ قازانجی خۆی تێکیەیە. ئێمە ناچین ئەو خانەوانەیە. ئێ بۆیە بووینەتە قوربانی بۆ. ئێ ئافەرین ئا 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 کەوابوو ئێمە گەر تەندروست بووین ئێمە لەوانە textbook مان هەیە. ڕاستە. کۆمەڵێ پێوانەمان هەیە ئێمە ئەو پێوانە جێبەجێ ئەکەین. ئێمە هەقمان نییە کابرا مەسەلەن دۆناڵد ترامپە ئەڵێ فڵان حەب بخۆ بۆ کۆرۆنا و پارێزە دوایی دەرەکەوێ وا نییە. ماڵیان بێ جا سەری لە عالەم تێکداوە. دکتۆر ئێستا با بێینە سەر کاتە تەوەرەکەی خۆمان بە کۆتاییەکەی ئەوەی کە ئێمە ئەبینین لە ئێستا بەڕێزت هەندێک ڕێنماییت هەر لە میانەی قسەکانتا باس کرد ئەوەی کە بۆ نموونە وەرزش هەبێت ئەوەی کە بۆ نموونە خواردنە هاوسەنگەکە کە بەڕێزت وتت هەموو ئەمانە یەک خاڵ هەیە ئێمە لایەنە دەرمانەکەیە هەندێک تەواوکەر هەندێک ڤیتامین هەیە بە حەب بە شروب بەمانە هەیە ئەتوانی تۆ بەکاری بهێنی بەردەوام ئەوترێ خاتوونەکان ڤیتامین دی بەکار بهێنن خاتوونەکان بۆ نموونە ئاسن بەکار بهێنن ئەگە بەڕێزت پێمان بڵێیت کە ئەم تەواوکەرانە تا چەند ئێمە لە ژیانمانا جێیان بۆ بکەینەوە. خۆی ڤیتامین چیە؟ ڤیتامین ئەو مادەیە کە لەش پێویستێتی بۆیە مەسەلەن ئافرەتی دووگیانە ئەبێ folic acid ی بەیتێ لە هەموو جیهانە ئەمە ڕێنمایە مناڵێ تازە لە دایک بووە ڤایتامین کەی لێی بۆ چکە ڤایتامین کەی لە ڕیخۆڵە دروست ئەبێ مناڵەکە خۆشتا ڕیخۆڵەی نەکەوتۆتە کار یعنی هەر لە دایک بوو بیانێ آ بەڵێ بەڵێ ڤیتامین کەی لێی تاوان کەسانێک هەیە دژی ئەمانەیە بەس ڕاز نییە چکە تۆ بۆ دیقەت بە ملیاران مرۆڤ هەیە ئەم مرۆڤانە جیاوازیان هەیە تۆ چۆن ئەیانپارێزی؟ تەعام بۆ پاراستنی ئەمە ئێمە پێویستمان بە بودجەیە. ئایا ئێمە بودجەمان هەبێ بۆ vaccination، بۆ خواردنی هاوسەنگ، بۆ وەرزش، بۆ پارکی گەورە باشترە یا درۆن و فڕۆکە دروست کەین؟ تەبعەن ئەوە ئاستی جیهان گەشتۆتە ئێستا کە لەم قۆناغی شەڕی سێقۆڵییان ئیتر خەڵک زیاتر خاڵی لای درۆن و ڕۆکێت و ئەو شتانەیە دیقەت بە خواردن و وەرزش و شت گرنگیەکی ئەوتۆی نەماوە. ئێستا دکتۆر ئەم ڤیتامینانە بەکار بهێنین؟ بەڵێ ڤایتامین زۆر زۆر پێویستە ڤایتامین دی بە پێی تەمەن تۆ زیاتری پێویستە مەسەلەن گەنجێک 500 پێویستە کە چووە سەرو 65 ساڵەوە هەزاری زیاتر پێویستە. بەڵام دکتۆر ئەمە دوای پشکنین ئێمە ئەتوانین بەکاری بێنین. باشترە ئا زانی چۆنە ئێمە. چونکە لە خۆمانەوە شتێک بەکار نەیەنین کە بزانین ڕەحمەتت لێ بێ زانی چۆنە ئێمە شتێک هەیە پێی ئەڵێن دابەشبوونی کار Division of Labor لە ساڵی 1893 ئیمیل دۆرکهایم کتێبێکی زۆر زۆر گرنگی دەرکردووە کە ئێمە گوێی پێ نایەین دابەشبوونی کارە ئێمە لە کۆمەڵگایە کار دابەش بووە ئێمە پێویستمان بە fitter ە یان نا؟ پێویستمان. پێویستمان بە دارتاشە یان نا؟ هەمووی پێویستمان. پێویستمان بە تەلەفیزۆنە یان نا؟ پێویستمان بە ئایپادە یان نا؟ ئەم شتانە بووە بە پێویستی. هەمووی تەواوکەری یەکترن. ئای ڕەحمەتت لێ بێ تێگەی؟ کەوابوو ئێمە بێ لەگەڵ پێڵێن update تۆ بێ update بی یەعنی من کابرایەکم لێرە چیم کەمترە لە یابانی و شت نابێ ئێمە ئەو شتانە هەستی کەمزانی لە خۆمان دروست کەین ئێمە کوردین و نابین بە هیچ و عەشایرین و ئەم شتانە نییە نا ئێمە مرۆڤین ئەتوانین خۆمان بگۆڕین ڕاستە. ئەو تەبعەن بۆ ئەمە تەبعەن من شتێک خەمبار مەکە من خۆم کوڕە هەژارم کەسێک هەژار بێ حەیفێ لە ژیانا پەراوێز ئەخرێ ئێمە چۆن بتوانین یارمەتی ئەم هەژارانە بەین لە کوتانی مناڵەکانیانەوە لە خواردنی هاوسەنگەوانەیە لە بوونی خانوویەک کە مرۆڤ تیا بژی تۆ ئێستا مرۆڤێک بێنە بەرچاوی خۆت یەزیدیە لە ئۆردوگایەکە پلەی گەرما لە سەروو 42 وانێ ئەمە چۆن خۆی فێنکە کاتەوە چیە خوات ئەمە شتێکە با بڵێن تراژیدیای مرۆڤی تازەیە حەیفێ. باشە تۆزێ بێمەوە بۆ لای بەرگری جەستەکەیە یەک بابەتەیە پێم خۆش بوو بەڕێزت ئاماژەی پێبەی ئەو کەسانەی نەخۆشی درێژخایەنیان هەیە و بەردەوام ڕۆژانە دەرمان بەکارێنن بەتایبەتی شەکرە و زەختیان هەیە ئیتر بۆ نەخۆشیەکانی دڵیش زۆر کەسێ حەپی تایبەتی هەیە ئەمانە تا چەنە بێتە ڕاستە لەوانەیە کێشەکەی بۆ کۆنتڕۆڵ کا یان چارەسەر کات بەڵام ئێمە زۆر جار ئەڵێین کۆنتڕۆڵ یەکا ئێوەی بەڕێز ئەڵێن یانی ڕایەگرێ لە ئاستێکا تا چەند ئەمە بێتە ئەوەی بەرگری جەستەی بەرەو لاواز بوون بەرێت. با باسی شەکرە کەین. تەبعەن شەکرە دوو سێ جۆری هەیە ئەم جۆرەی کە ئێستا ئێمە باسی کەین زیاتر جۆری دووە لە سەروو 18 ساڵە ڕێژەیەکیان قەڵەوە خۆش بەختانە لە سا شەستی ئەوانەی شەکرەیە تەنها بە پارێز بەبێ دەرمان ئەتوانن خۆیان هاوسەنگ کەن خۆیان کۆنتڕۆڵ کەن مەسەلەن تۆ چای بەیانیە خۆی شەکری تێ مەکە میوەی زۆر شیرین شوتی و کاڵەکە ڕێژەیەکی زۆر مەخۆ کەم بخۆ فەحس بکە با بڵێن HbA1c و کردووە شەش کەمترە ئەمە هیچ پێویست بە حەب ناکە ڕێژەیش کەمان هەیە با بڵێن لە سا بیستە لەوانەیە بە یەک دەرمان کە Glucophage ە کۆنترۆڵ بێ ڕێژەیش کەمان هەیە بڵێن لە سا پێنج کەمترە لەوانەیە دوو دەرمان سێ دەرمان هەبێ تەبعەن ئەمانە بەرگریان لاوازە بێ ڕاستە بەرگریان لاوازە بێ ئەبێ ئێمە بەرگری ئەمانە بە کۆمەڵێ شت پارێزین با بڵێن کەسێک شەکرەی هەیە ئا زەختی هەیە ببورن ئایا زەختەکە دەرەجەی چەنە یەکمان هەیە دوومان هەیە سێمان چوار ئەگەر یەکە خوێ کەم خواتەوانێ و سیانزە هۆ هەیە چاکی کاتەوە شەوان زوو بخەوێ کێشی باش بێ بە یەک حەب کۆنترۆڵە بێ چوە قۆناغەکانی دوو حەب سێ حەپت دەوێ ئەمانیش بۆ بەرگری چیە مەسەلەن جگەرە نەکێشێ خوێی زیان نەخوا گۆشتی سوور کەم کاتەوە بۆ هەفتەی جارێک وەرزش بکە خۆت ئەبێ دکتۆری خۆت بێ ئەوە زۆر زۆر مهمە خۆی دکتۆری خۆت بە ڕیشی خۆ مەیەرە دەستی دکتۆر ئەوە من بامو کەسێک یەکێ لەوانە خۆمم تێگەی تۆ هیچت لە من کەمتر نیە وەرە بخوێنەرەوە شەکرە چیە زەخت چیە با من و تۆ وەکو دوو هاوڕێ پێیڵێن share بەشدار بین لەوە نەک من ئا چیتە سێ دەرمانێ بۆ بنووسم ئەوە نابێ. بەداخەوە دکتۆر ئێمە زۆر حەزمان لەوەیە دەرمانمان بۆ بنووسن لامان وایە زیاتر کاریگەری دروست دەکات لەسەرمان بۆ چاکبوونەوە جا ئەگە بەڕێزت پێمان بڵێ وەڵا ئەمە کەوتەوە بیرم سەرکەوت دکتۆر ئێمە بتەوێت نەتەوێت ئیتر تووشی پەتا ئەبین، بەداخەوە وایشی لاتوو ئێستا زوو زوو تووشیش ئەبن، یەکێکیان خۆمم زۆرتریش ئەمێنێتەوە ماوەی تووشبوونەکە. لەم کاتانەیا ئەگەر بە قسەکەی بەڕێزت خۆم حەکیمی حاڵی خۆم بم، بۆ نموونە هەندێک خۆراک هەیە لانەی لەو کاتانە زۆر باشتر بێ لای خۆمانە ترخێنە کانگای ئانتی ئەڵێی ئانتی بایۆتیک وا ئیش ئەکا دژی هۆکاری نەخۆشیەکان یان لای خۆمان زۆر جار هەیە هەندێک چا هەیە زەنجەبیل و دارچین و ئەمانە دروست دەکەن ئەڵێن بۆ کاتی پەتا و هەڵامەت باشە بەڕێزت پێمان بڵێ لەو کاتە ئەگەر توش بووین چۆن خۆمان دکتۆری خۆمان بین. ئەزی چۆن من دایمە هەمیشە یەکەم شتەکان ئەبێ تەعریفی کەی چیە پێناسەی کەی مەسەلەن تۆ ئەڵێی پەتا ئێستا من سێ ڕۆژە پەتام هەیە بەس پەتاکەم چیە لوتم شلە قوڕگم ئەخورێت لەشم ئەخورێ و حەساسیەتە عەجولم من دایمە ناو درەخت و شتان تێگەی بەهۆی درەختەکانەوە توش بوون سێ ڕۆژە هیچی بۆ ناخۆم بەڵام ئەتوانی antihistamine بخۆی شەوان بەکاری بێنە پەتایشکە ئەشێ upper respiratory tract بێ ینی کۆئەندامی هەناسە بەشی سەرەوەی بێ ئەمانە ئەگەر سێ ڕۆژە تاکە و کەمە لووتگیرانێک کەمە، لەرژێشەیەک هەیە ئیسراحەتی بۆ بکە و خواردنی هاوسەنگ بکە چ پێویست دەکا دەرمان و شتی بۆ بخۆی بەڵام ئەگەر دەرمان نییە دکتۆر وەکو خۆراک بە خۆراک چۆن چارەسەریان بەڵێ بە خۆراک هەر خواردنی ئەزانی چۆنە ڤایتامین سی با زۆر تیا بێ ڤایتامین سی مزرەمەنیەکانە ئەمانە بەرگری لەش زیاکە ڤایتامین دی بخۆ. ئەگەر تاکە و لە سەروو 39 پاراسیتۆڵی بۆ بخوا. ئیتر مەچۆ بۆ ئەنتیبایەتیک و ئەوانە، با دکتۆرەکە قەرار با کە تۆ سێ ڕۆژە تاو هەیە، مەسەلەن فەحسێکت دەکا سەماعەیەک ئەخاتە سەر سنگ سەیرەکا لێرە جۆرێکی لە بڵقێک گوێ لێتی مەسەلەن فەحسی خوێنی بۆ کردووی خڕۆکە سپیەکانت چۆنە CRP و چۆنە ڕێگا بە با ئەو بێ با ئێمە وتمان کە دکتۆری خۆ بوو خۆ من بۆ خۆ پاراستن ئەڵێم دکتۆری خۆ بە بۆ دەرمان و شت ناڵێم دکتۆری خۆت بە نا بۆ دەرمان و پرس کردن ئەبێ دکتۆرت هەبێ. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئێمە و بینەرانیش توانیبێتمان سوود لە ڕێنمایەکانی جەنابت وەرگرین بۆی کە بتوانین چۆن بتوانین ئاگامان لە تەندروستی خۆمان بێت، چۆن بتوانین lifestyle ێکی تەندروستمان هەبێ، چۆن بتوانین مێشکمان ئارام بێ بۆی لە کۆمەڵێک نەک بەرگری لەش لە کۆمەڵێ نەخۆشی بەدوور بین بۆی کە بتوانین ژیانێکی ئاسوودەمان هەبێ. دووبارە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئێوە. دەستەکانت خۆش بێت. سپاس. بەڵێ.